ئەمە تەمەنمان خلاص بی، هەر مەزون بی. من کاسبم، خاوەن چەنی مناڵم، دانیشتە خانقینم، کوردم، سەحب چەند عیلم ئەلە بابڵە ئیشەکەم. بە یارمەتی خوای گەورە عەرەبانە بێ ماسە بروسم مڕل، لەبەر ئەوە بەم هەنە کیشە عەربانەم دەرنەکردووە، یعنی شەرم کردم، وتم خوایە من قومی ئەم کوردە عەربان دەربکەم، 12 ماه ئیشەکەم با ڕۆژێ لە ماڵە بووم. واللهی ئەمە خوێن بەلەنا خوێنمە، حەقی خۆمە، حەقی خۆمە، داوای حەقی مافی خۆم بکەم، چونکی شەهیدماندایە. ئەمە چەندی چەند ساڵە خوا خەڵکم کرد بە کورد، داوای خوا خۆم بکەم، منی ساحبەقم لە خوا داوەکەم خوا حەقمان بسێنێت، غەدرمان نەکات. ئەو شتە باشە خوا حەقمان بسێنێت، بەشەر حەقم ناسێنێت. تاکەی مەزلوم بی من؟ تاکەی ئەمە تەمەنمان خلاص بی هەر مەزلوم بی؟ من شکات بە خوای گەورە، شکات بە خوای گەورە.